بە سەرپەرشتی بەڕێوەبەری وەقفی سونی کەرکووک لیژنەی فەتوای کەرکووک بە ئامادەبوونی فەلات تاڵەبانی بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان سەبارەت بە بازرگانیکردن بە کارتی ئەلکترۆنی کۆمنەوەیەک ڕێکخرا. لەو کۆمنەوەیەدا لیژنەی فەتوای کەرکووک ڕین و فرۆشتنی ئەو کارتانەی حرام کرد. بە پێویستیش زاندرا هاوڵاتیان خۆیان لەو جۆرە کارە ناشرعییانە بەدوور بگرن و ڕێگە نەدەن کەسانێک بۆ پارەی یاری بە چارەنووسیانەوە بکەن و بێبەشیان بکەن لەو ئەرکە ئاینی و نەتەوەیی کە کەوتووەتە ئاستۆیان. ئەویش بەشداری کردن لە هەڵبژاردنەکان و دەستنیشانکردنی نوێنەری ڕاستەقینەی خۆیانە. بابەستی ڕوونکردنەوەی گرنگی کارتی ئەلکترۆنی بۆ هاوڵاتیان و هاندانیان بۆ وەرگرتنەوەی ئەو کارتە بە ئامادەبوونی فەرهاد تاڵەبانی بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە بەڕێوەبەرایەتی وەقفی سونی کەرکووک کۆبوونەوەیەک بەڕێوە چوو تێیدا لیژنەی فتوای کەرکووک کڕین و فرۆشتنی کارتی ئەلکترۆنی حرام کرد بۆ ڕێگەگرتن لە ساختەکاری لە پرۆسەی هەڵبژاردنەکان. لە قەعای وەقفی سونی ئەم کۆنگرێمان کرد بە تەنسیق لەگەڵ مدیری ئەوقافی کەرکووک بۆ شەرحی ئەهەمیەتی پیتاقەی ناخەبوو هاندانی هاوڵاتیان بۆ وەرگرتنی پیتاقەکەیان و هەروەها فەتوایە چانداوە بەوەی کە حرامیان کردووە کڕین و فرۆشتنی ئەو پیتاقەیە و هەروەها هاندانی هاوڵاتیان بۆ بەشداریکردن لە ئینتخاباتی داهاتوو و هەڵبژاردنی نوێنەری حەقیقییان کە بڕوایان پێیەتی کە تەمسیلیانەکە لە پەرلەمانی داهاتووی عێراقا و هەروەها ئەو فترەیە کە دەست پێدەکات حملەی ئینتخابی حملەکە حملەیەکی هێمنانە بێت و تەئسیر لە کەس نەکات و هەجومکردن نەبێت بەسەری تروشکاندنی یەکی تیانە بێت و لەگەر مامۆستایانی هەموو مامۆستاکانی ئانی کەرکووک ئەو مەوزوعە بەعس کرا و بەحسی کارکردنی ئەو کارتە کرا و چۆن ئیستیفادە لێکەن موستەقبەلەن نەک ئیمڕۆ بەس لە ئینتخاباتی ئەو مەوسمە ئەمە کە وەقفی سونی دعمی مەوزوعی ئینتخابات لە ڕوونکردنەوەی خەڵک لە خێر لە مەنبەرەکانمان لە خلالی ئیزاعی قورئانی کەریم پێش بە خەڵکەکان وشارەکەین ئەو زانیاریەکان یان دەینێ چۆن ئەو کارتە بەکاربێنین چۆنش ئەو کارتە فرۆشتنی و کڕینتنی حرامە شەرعان. زانایانی ئاینیش بە پێویستی دەزانن هاوڵاتیان سەردانی ناوەندەکانی دەنگدان بکەن بۆ وەرگرتنەوەی کارتە ئەلکترۆنەکانیان و هەروەک بە پێویستیشی دەزانن کە مامۆستایانی ئاینی مینبەرەکانیان بۆ هۆشیارکردنەوەی هاوڵاتیان بەکاربێنن بۆ وەرگرتنەوەی کارتەکانیان. ئەم کارتەی کەوا بۆ دەنگدانە زۆر گرنگە، پێویستە هەموو هاوڵاتیەک بڕوا بیهێنێت، چونکو ئەگەر نەیهێنێ مانایەوە دەنگی لەوانەیە بدرێتە یەکێک دژی ئەم میللەتە بێت و دژی ئەو مەبدە بێت کەوا هەڵی ئەگرێت. دومین شتیش مامۆستا ئاینیەکان پێویستە لەسەریان خەڵکیهان بدەن بۆ ئەوەی بڕۆن و دوانەکەون هەتاکو ئینشاءاللە سەرکەوتنێک بۆ ئاینمان و بۆ میللەتمان و بۆ هاوزبانمان بەدەست بێنین بە پەنای خواوە ئینشاءاللە تەعالا. داواکارم لە هاوڵاتیانی بە شەرەفی شاری کەرکووک پابند بن بە وەرگرتنی کارتی ئەلکترۆنی بۆ ڕۆژی دەنگدان، چونکە ئەو کار ئەو پتاقەیە زۆر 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 گرنگە و بە ئەمانەتەوە بچن بۆ سندوقی دەنگدان و ئەو پتاقەیە کڕین و فرۆشتنی حرامە وەکو لزنەی فتوای کەرکووک فتوای بۆ دەرکرد و ئاماژەی پێداوە. لەو فتوایە هاتووە کە بە هەر جۆرێک کڕین و فرۆشتنی ئەو کارتە حرامە نابێت دەستکاری بکرێت و فرۆشترێ. باوتەی مامۆستایان و زانایانی ئاینی دەنگدان ئەرکێکی نیشتیمانی و نەتەوەییە و پێویستە لەسەر هەر تاکێک بە بەرپرسیارەتی و مامەڵە لەگەڵ ئەو پرسەدا بکات و ئەرکەکانی بەجێ بێنێت. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک.